ماندووبوونی پزیشک و کارمەندانی تەندروستی لە ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا و سەرەڕای دواکەوتنی شایستەدارەکانیان بەردەوامن لە خزمەتکردن. سەردانیکردنی لێپرسراوی مەڵبەندی یەکی ڕێخستنی یەکێتی نیشتمانی کوردستانش بۆ پاڵپشتی و پشتیوانی کردن بوو لە کەرتی تەندروستی و گەیاندنی پەیامی هاوسەرۆکانی یەکێتی نیشتمانی کوردستانە بە پزیشک و کارمەندانی تەندروستی. ئەمانە پێشمەرگە ئاسا هەر بەردەوامن کاری خۆیانەکەن و نەیان هێشتووە ناوەندەکانی تەندروستی هیچی پەکی بکەوێ. ئەوە ماوەیەکی زۆرە خۆتان ئاگاتان لێەکەوە هاوسەرۆکەکانمان هەڤاڵانمان لە مەکتەبی سیاسی لە کۆمیتی سەرکردایەتی زۆر پەرۆشین کەوا ئەم سێکتەرە سێکتەری تەندروستی بە هیچ شێوەیەک نەوەستێ، چونکە وەستانەکەی کاریگەریەکی زۆر زۆر خراپی ئەبێ بە تایبەتی لەگەڵ لەسەر خەڵکی فەقیر و هەژار و کەم دەرامەت کە ئەوان ناتوانن بچنە خستەخانە تایبەتەکان و پشتیوانی ئەمان جێگەی خۆی ئەگرێوە. بەڕێوەبەری گشتی تەندروستی سلێمانیش دەڵێت هاوکاریکردنی یەکێتی نیشتمانی کوردستان بۆ کەرتی تەندروستی پڕبایەخ هەڵدەسەنگێنین بە تایبەت لە ڕووبەڕووبوونەوەی ڤایرۆسی کۆرۆنادا. پشتیوانی یەکێتی نیشتمانی کوردستان بۆ کەرتی تەندروستی بە تایبەتی پێشینەیەکی زۆر باشی هەیە و مێژوویەکی هەیە بەڕاستی لە سەرەتا ئەم دەست پێشخری لەلایەن لە خۆشببوو جەناوی مام جلالەوە دەستی پێکردووە کە بردی بناغی نەخۆشخانە هیوای داناوتانی پشگیریەکی باشی نەخۆشخانە هیوا بکە کە ئێستا بووە نمونەیەک لە عراقا بەڕاستی خزمەتێکی زۆری هاوڵاتیانی عراق بە شێوەیەکی گشتیەکە و پاشان هەموو ئەو کەسانەی کە لە دەسەڵاتا بوون لە ناوی کێتی نیشتیمانی کوردستان هەم لە حکوومەت دەم لە ناو حیزبە بەڕاستی بە بەردەوامی پشگیری ناوەندی تەندروستیان کردووە و دەیان نمونە هەیە لەسەر ئەوی کە پرۆژەی نوێ و لە کاتی دروستبوونی قەیرانی ئابووری ئەوان پشتیوانیان کردوە. هاوکارەکانی یەکێتی نیشتمانی کوردستان لە سەرەتای بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆناوە لە سەر جەمشار و شارۆشکەکانی هەرێمی کوردستاندا درێژەی بووە بە دروستکردنی نەخۆشخانە و دابینکردنی پێداویستی پزیشکیەکان بۆ ئەوەی کەرتی تەندروستی لە هەرێمی کوردستاندا پاشا کشە نەکات. شاخوان عەبدوڵڵا گەلی کوردستان سلێمانی.